بە تایبەتی بۆ کاک جێگری عەلەمدارە، کاک جێگر لە خزمەت تو دامە. بڕۆ هێمنی برام. ئەی خودا شارم چیا، شارم چیا، شارم چیا، ئەی خودا شارم چیا، شارم چیا، شارم چیا، غەریب و پەرێشانم، دڵم بە هیچ شتێ خۆش نییە، غەریب و پەرێشانم، ئاخ ئێرە غەریبیە، مردم لەو غەریبیە. پێشکەشە بە هەموو زیندانیەکان، خۆشم وەک زیندانی وام. بۆ کاک هێمن قەریە. ڕەفیقان وەرنە دەورم، دڵی داگرتوم خەمێ، وەرن لە تاریکیما بۆم داگرسێنن شەمێ، پەڕیە و دڵم پسا بۆم گرێدەن بە پەنێ، ئەو چاوڕەشی زاڵمە بەسەری هێنام پەنێ، تەکلیفی لێ بکەن بابێ نێوانم بێ بۆ شەمێ، وەکو یاریزانیزان یاریزان بێ بۆ شەوێ، لەسەر ئەو دڵم بخزێ وەک دڵۆپە شەونمێ، وەکو فەرهاد و شیرین مێژوو بین لە بۆ گەلێ، وەکو فەرهاد و شیرین مێژوو بین لە بۆ گەلێ. ئای خودا، ئای خودا، خارێت نەکەی، خارێت نەکەی، خارێت نەکەی، دینی عشقم نەکەی بۆ مازاردانە نەکەی، دینی عشقم نەکەی بۆ مازاردانە نەکەی. تۆزێ وەفا بنوێنە نێو دڵ و جەرگم زامە، من بۆ ئەو بوومە شاعیر بە پەنجە گرتم خامە. سەرسینە و جێژوانەکەی شەوانی بێژرامە، ملوانکەکەی لەلامە لەگەڵ هەزاران نامە، بۆ دەڕوا بەجێم دێڵێ یەکچێ تەواو نەمامە. لە بیرما لە جێژوانیە بە نازەی وت سەرمامە، بە فێڵەی وت وەک شێرن ترسی بابوو برامە، ئەو عەیامە تێپەڕی سەد خۆزگەم بەو عەیامە، ئەو عەیامە تێپەڕی سەد خۆزگەم بەو عەیامە، تا ڕۆژی ئەو جێژوانەش بێ سەلام و کەلامە، بە فرمێسکەوای وت عەلی زۆر بێ هیوامە، بە فرمێسکەوای وت عەلی زۆر بێ هیوامە، لەگەڵ دایک و برابام ئاچەند ڕۆژە هەرامە، ئەڵێن ئەبێ شوو بکەی بەوە دڵ بێ ئاگامە، هەتا بگرە چەند جاریش بەخوا زاریان دامە، وتم ئەوە چی دەڵێی ئاواتی ساڵەهامە، وتی ئاخر ئاوانیە جەهانم لە ڕێگامە، دایکم دەڵێ کچی من بەو کوڕەی برازامە، بابم ئەڵێ خاڵیشی کچی من بووشی مامە، بابم ئەڵێ خاڵیشی کچی من بووشی مامە، لە دوای ئەو قسانەوە دنیام لێ بووە زەمامە، لە دوای ئەو قسانەوە چۆن ئاو بڕژێ لە جامە، لە خزمەتیدا هەمە و کاک ژار وەکو برامە، لە خزمەتیاندا هەمە و ئەوای ڵێم تەمامە، لە خزمەت کاک جێگرام شەربێکە وەک برامە، لە خزمەت کاک جێگرام شەربێکە وەک برام. ئای خودا، ئای خودا، ئای خودا، شەرم چییە، شەرم چییە، شەرم چییە، غەریب و پەرێشانم، دڵم بە هیچ شتێ خۆش نییە، غەریب و پەرێشانم، هەولێر بۆ من غەریبیە. لە چۆ لەدایک بووی لەوێ نەمری خۆش نییە. ئەمن عاشقی شتێکم. کەوا مەحاڵی ناوە، ئەمن ئاشقی شتێکم ڕێباز مەحاڵی ناوە، من و ئەو بۆ یەک نابین هەتا حەیاتمان ماوە، ئەو ئێستاکە شووی کردوە و چەندین نەوەی پێک ناوە. کوڕەکەی ناو ناوە عەلی ناوی منی لێ ناوە، کوڕەکەی ناو ناوە عەلی ناوی منی لێ ناوە، ئەڵێ هەتا بمێنم دڵم لات بەجێ ماوە، ئەمنیش دڵم داوەتێ لە بنا دەرمی ئەناوە. دوێنێ لەگەڵ پیاوەکەی ناو بازاڕی تەیراوە، بەرەو ڕووی یەکداتی چاومان ناو چاویەک ناوە، پیاوەکەی کە منی دی پێی وت ڕووکە بەولاوە. دوێنێ لەگەڵ پیاوەکەی ناو بازاڕ بەلاشاوە، بەرەو ڕووی یەکداتی چاومان ناو چاویەک ناوە، پیاوەکەی کە منی دی پێی وت ڕووکە بەولاوە. لە دوێنێوە تا ئێستا ئاو لە چاومان نەماوە، هێمن باشی لێ دەدا و هێمن پەنجە خوڵقاوە، لە خزمەتیاندا هەمە و کاک جێگر گەلێ پیاوە. ئای خودا ئای خودا ئای خودا، خەرات نەکەی خەرات نەکەی خەرات نەکەی، دنیا عشقم نەکەی بوومە ئازاردانە نەکەی، دنیا عشقم نەکەی ماشێ لەو لێوم پێ بدەی.